الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين بەڕێزان و خۆشەویستانم لە کتێبی نایابی الأذکاری ئیمامی نەوەویە کە یەکێکە لە کتێبە زۆر گرنگەکان ئێمە عمرێک لە خزمەت ئەم کتێبە نایابا بووین لە ڕاستیا چێژ و تایبەتمەندی خۆی هەبوو ئەم کتێبە لە خزمەتیا بووین گەیشتینە کتابی شکر کتابی حەمد کە ئیمامی نەوی باسی بۆ کردین کە شکر و حەمد چەند گرنگە لە حیاتی ئینسانی ئیماندارە سەرەتای کارەکانی و کۆتای کارەکانی هەر بە حەمد بێ ئەمڕۆ ئەفەرمێ حمد اللە علی کل حال باسی ئەومان بۆ ئەکا کە حەمدی خوا کە لەسەر هەموو حاڵەتەکانی ژیانت سوننەت وەهایە هەر نیعمەتێک خوای گەورە پێ عەتا کردی یان بیرت کەوتەوە یەکسەر سوپاسی خوای لەسەر کە یان هەر مەکروه و خراپەیەک لەسەر تۆ لاچوو خۆی لاچوو لەسەر نەفسی خۆی بوو هی هاوەڵەکەی بوو هی موسڵمانان بوو تووشی ناڕەحەتێ بوون لەسەریان لاچوو ئیلا سوپاسی خوای لەسەر بکە جاری وا هەیە دراوسێکت ئەبینی نەخۆش و خوا شفای ئەدا لاڕێیە و خوا هیدایەتی ئەدا هەر شتێک لەو بابەتانە هەموو مسلمان لە جیهانە محنەتێکیان هەیە و خوا ڕزگاری کرد هەر جۆرە محنەتێ تۆ لە شوێنی خۆتەوە سوپاس رب العالمین کە لەسەر ئەو نیعمەتە گرانی لە وڵاتە هەیە و نەما هەر مشکلەیە لە مشکلەکان بڵێ الحمد لله رب العالمین یان هەر نیعمەتێکی خوا کە هات بۆت سوپاسی خوای لەسەر بکە ئیمامی مسلم بۆمان ئەگێڕێتەوە لە ئەبوو هوڕێرەوە ئەفەرمێ کاتێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە شەوی ئیسراء و میعراجە لەسەر تەشتێک شتێک لەسەر سینیەک دوو پەرداخی زۆر جوان دانرابوو فەرموویان هەڵبژێر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم سەیری کرد یەکێکیان خەمر بوو عارەق بوو یەکیان شیر بوو دەستی بر بۆ شیرەکە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم جبرائیل پێی وت الحمد لله الذي هداك للفطرة سپاسی خوا بکە یا خوایە سپاس بۆ تۆ کە هیدایەتی دای لەسەر ئەوەی کە دەستبەری بۆ فطرەت بەخوا ئەگەر دەست بردایە بۆ ئەو عارەق و بۆ ئەو خەمرە لەغەوەت ئومەتوکە ئومەتەکە تیا ئەچوو هەمووی توشی گومڕایی ئەبوو الحمدللە کە دەسێ بر بۆ فیتڕەت دەسێ بر بۆ شیرەکە ئومەتەکە پارێزراو ئەبن ئەگەر خۆشەویستێکت مرد سوپاسی خوای لەسەر بکە ئەبوو موسای ئەشعری بۆمان ئەگێڕێتەوە خۆشەویستمان ئەفەرمێ کاتێک عەبدێک لە عەبدەکان کوڕەکەی ئەمرێ کاتێ مەلائیکە ئەچنە سەرەوە خۆش رب العالمین پێیان ئەڵێ قبضتم ولد عبدی هێناوتانە کوڕی عەبدەکەی منتان هەڵگرت و هێناتان؟ فیقولون نعم بەڵێ خوایە گیان هێنامان فیقول قبضتم ثمرة فؤاده بەروبوومی دڵی عەبدەکەت عەبدەکەتان هەڵکێشا و هێناتان ئەڵێن بەڵێ فماذا قال عبدی عەبدەکەم چی وت ئەڵێن حەمیدەکە واسترجع خوای گیان حەمدی تۆی کرد سوپاس وتی الحمد لله دوایش وتی انا لله وانا الیه راجعون واسترجع ئەوە مەعناکەیەتی فیقول اللە تعالی ابنوا لعبدی بیتا فی الجنە دەی با ماڵێکی زۆر جوانی لە بەهەشتا بۆ دروست کەن وسموه بیت الحمد بڵێن ئەمە ماڵی حەمد و ستایشە ئەو کەسەی ستایشی خوا بکە ئەمەی ئەدرێت فەرمایش زۆر زۆرن کە باسی فەزلی سوپاسی خوا ئەکەن چۆن ئینسان سوپاسی خوا بکە چۆن سبحان الله کە چۆن الحمدلله کە باشترین جۆر لە حەمدەکان کامەیە چ کەلیمەیە بڵێ لە هەموو کەلیمەیە باشتر کاتێ سوپاسی خوات کرد لە مەزهەبی ئیمامی شافعیە خۆراسانیەکان هەن بەغدادیین هەن و خۆراسانیین هەن خۆراسانیەکان لە مەزهەبی ئیمامی شافعیە کۆمەڵێ ئارای تایبەتی خۆیان هەیە و کۆمەڵێ نەزەریاتی فقهی خۆیان هەیە ئەگەر کەسێک ئەمە نەزەریەکی خۆراسانی مەزهەبی ئیمامی شافعیە کەسێک سوێنی خوارد یان تەلاقی خوارد وتی ئەبێ لە یحمدن الله تعالی بمجامع الحمد، کەسێک سوێنی خوارد وتی حەمدی خوا ئەکەم بە تەواوی ئەو کەلیماتانەی کە بۆ حەمد ئەشێن کە جامعی حەمدن، یا وتی بأجل التحامید باشترینی حەمدەکان. چۆن لەم سوێنە ڕزگاری ئەبێ؟ چۆن لەم تەڵاقە ڕزگاری ئەبێ؟ ئەفەرمێ ئەگەر بڵێ الحمد لله حمدا يوافي نعمه ويكافئ مزيده ئەم کەلیمە بڵێ الحمد لله حمدا. يوافي نعمه ويكافئ مزيده ئەمە باشترین جۆری حەمدە کە تۆ بیکەی. خۆراسانەکان ئەوان فەرموو. یەعنی چی؟ یەعنی خوایە سوپاس بۆ تۆ سوپاسێکی وەها کە هەموو هەموو نیعمەتەکانی تۆ هەموو نیعمەتەکان دابپۆشی يوافي نعمه ويكافئ مزيده و هەرچی زیادەیە پێت عەتا کردوم ئەو حەمدەی من ئەوەندە گەورەیە بەرابەریان بوەست کە ئەمە زۆر گەورەیە طبعا نیعمەت هەیە زیادە لە نیعمەتە هەیە بۆ نمونە مناڵ نیعمەتە سەلاحی مناڵ زیادەیە لە نیعمەت صحەتی مناڵ زیاتەیە لە نیعمەتە جەماڵی مناڵ باشە زیادەیە لە نیعمەتە قسەکردنی مناڵەکەت هەموو هەموو ئەمانە ئەبنە چی ئەمانە زیادەی نیعمەکان هەندێکە فەرموو زیادەی نیعم بریتە لەوەی کە ئەو نیعمەتە کە پێت ئەدا دەوامی ئەدا دەوام لەگەڵ تۆیە لەگەڵ ژیانی تۆیە دەوامی هەیە بەردەوامە ئەفەرمێ گەر ئەم کەلیماتانە بڵێ ئیتر تەڵاقەکەی ناکەوێ سوێنەکەی ناکەوێ ئەگەر بێت و بڵێ الحمد لله حمدا يوافي نعمه ويكافئ مزيده لەم دوو کەلیمە ئینسان زۆر تێبفکرێ يوافي نعمه هەرچی نعمەتی خوا هەیە ورد و درشت و گەورە و هەمووی هەمووی ئەو حەمدەی من وابێ هەر هەمویان بگرێتەوە هەموویان لە ژێریا جێگەی ببێتەوە ويكافئ مزيده بەرابەری لەگەڵ ئەو زیادانە بکە کە رب العالمین پێ عەتا ئەکا. ئەگەر کەسێک سوێنی خوارد وتی ئەبێت ثەنایەکی خوا بکەم باشترین جۆری ثەنا طبعا ئێمە لە کوردیە ثەنامان کەمە مامۆستا عەبدولکەریم مودەڕیس کتێبێکی نووسیوە بە ناوی ثەنا ثەنا و سکاڵا سکاڵا لاڵانەوە و پاڕانەوەیە لە خوا و ئینسان کە عاجزە بێ داوا لە خوا ئەکا پێوتێ سکاڵاکردن شکات کردن با بڵێن لای خۆمان بم زمانی ئەمڕۆمان ثەناش بریتیە لەوەی کە وەصفی خوا ئەکەی جل جلاله بە گەورەی ڕائەگری ئەگەر کەسێ سوێنی خوارد یا تەڵاقی خوارد وتی باشترین جۆری ثەنا ئەکەم طبعا ئێستا لە کە دەست بەرزەکەنەوە بۆ دوعا ناڵێن مەسە خوای گیان تۆ زۆر بەدەسەڵاتی تۆ قودرەتت زۆر گەورەیە تۆ ڕەحم بە هەموو شتێ ئەمانە پێیان تێ ثەنا اینجا ئەڵێ ئەو شتەم بدەرێ ئێمە یەکسەر ئەڵێن خوایە ڕەحمم پێ بکە خوایە عەفوم بکە ئەوە ئەوە هەمووی داوایە یان خوایە ئەوم لەسەر لابە ئەو ئەو پێتە سکاڵا بەڵام ثەنا کە لە کووردا زۆر کەمە ئەگەر دیقەتی قنوتتان دابێ لە دوای ئەوەی مەسەن اللهم اهدنا فيمن هديت و ئەوانە ئەڵێی فإنه لا يذل من واليت ولا يعز من عاديت تباركت ربنا وتعالى ئەمە هەموو پێوترێت چی پێوتە ثەنا ثەنای خوا ئەکەی لە الحمدللە شە هەر ئاوایە یەکسەر تۆ داوا لە خوا ناکەی یەکسەر بڵێ اهدنا الصراط المستقیم ئادابی دوعای تیایە ئەڵێ الحمد لله رب العالمین اینجا ئەڵێ الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین ئەمە هەموو چی ئەمە جۆرێک لە ثەنای خوایە جل جلاله باسی صفاتەکانی ئەکەی یەک یەک ئەیان ڵێی دوایی باسی داواکەی خۆت ئەکەیت و دوعاکە ئەکەی ئەگەر کەسێک تەڵاقی خوارد وتی باشترین ثەنای خوا ئەکەم چۆن نەجاتی ئەبێ ئەگەر بڵێ بڵێ لا أحصي لك ثناء بەخوا خوایە من ناتوانم ستایشی تۆ بژمێرم أنت كما أثنيت على نفسك بەو شێوازەی کە تۆ خۆت سەنات لەسەر خۆت کردووە فلك الحمد حتى ترضى لە هەندێکیان وان وتووە ئەگەر ئەم کەلیماتانە بڵێن نەجاتی ئەبێ تەڵاقەکەی ناکەوێ یا سوێنەکەی ناکەوێ یعنی بڵێ خوایە گیان من ناتوانم ثەناکەم بەو شێوازەی خۆت لە قورئانا ثەنات کردووە لەسەر خۆت هەر ئەو سەنایە بەرزەکەمەوە کە خۆت کردوتە فلك الحمد حتى ترضى سپاس بۆ تۆ بەرزەکەمەوە حتا ڕازی ئەبی ئەبوو سعدی متەوەلی ئەڵێ کاکە ئەگەر کەسێک سوێنی خوارد لەسەر ئەوەی ثەنایەکی زۆر گەورەی خوا بکە باشترین جۆری سەنا و ئەعظەمی با لە ئەوەڵەوە بڵێ سبحانك بڵێ سبحانك یەکەم کەلیمە ئینجا لا أحصي لك ثناء كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى ئەم کەلیماتانە بڵێ ئینجا تەواوی ثەنای رب العالمین و باشترین جۆری ثەنای کردووە ئەبی نەسری تەمار ئەفەرمێ لە محەممەدی کوڕی نەزرە و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ ئادەم عەلەیه السلام تی خوای گیان کاری منت وەکو مەلائیکە نەکردووە تەوان مەلائیکە ژیانیان لەسەر تەسبیحات ئەڕوا کە برسیان ئەبێ ذکری خوا ئەکەن تونیان ئەبێ ذکری خوا ئەکەن ئینسان ئەبێ کاسبی کە بە دەستی خۆی خەریکی ئیشی خۆی بێ ئادەم عەلەیهی سەلام وتی خوایە گیان مەشغوڵت کردم بۆ مەعیشەتی ژیانم بە دەستی خۆم شت بەدەست بێنم فعلمني شيئا فيه مجامع الحمد والتسبيح فێری شتێکم کە کورتکراوەی هەموو حەمدەکان و هەموو تەسبیحاتی تیابێ خوا جل جلاله وەحی بۆ نارد ئەی ئادەم. هەموو بەیانێک و هەموو ئێوارەیە بڵێ الحمد لله رب العالمین حمدا يوافي نعمه ويكافئ مزيده فذلك مجامع الحمد والتسبيح مجامع و کۆکراوەی هەموو تەسبیحاتی خوا و هەموو حەمدی خوا ئەوەیە کە ئینسان بڵێ الحمد لله رب العالمین حمدا يوافي نعمه ويكافئ مزيده. کتابی شکر تەواو بوو لەناو کتێبی نایابی ئەذکاری ئیمام نەویە دوای ئەمە کتێبی سەڵەوات لەسەر پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم دەست پێ ئەکا و لە دەرسی داهاتووە لە خزمەتیا ئەبین خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ خوا لێمان قبوڵ کا خوای گەورە ئەم کتێب بکاتە چرایەکی ڕۆشن بۆ دنیامان بۆ ئاخرەتمان سەرمان بەرز کە لە ڕۆژی قیامەتا لە بەردەم خەلائیقا بەهۆی ئەم کەلیماتانەی لە خزمەتیا بوون وصلی اللە علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی هەموو لایەکمان ببورێ و خوا لێمان قبوڵ کە.